بۆ قسەکردنی زیاتر لەسەر ڕووداوەکەی ئەمڕۆی نێوان پاکەکەوە حزبی دیموکراتی کوردستانی ئێران و کاریگەریەکانی لەسەر هەدەپا لە پرۆسەی هەڵبژاردنەکانی تورکیا و چۆنێتی ڕووماڵکردنی ئەو ڕووداوە لەلایەن میدیا کوردستانیەکانەوە و ئەرک و ڕۆڵی میدیا لە پرسە نەتەوەیەکاندا میوانداری ڕۆژنامەنووس هێمن حەسیب دەکەین. کاکێمن ئەم کاتت باش. زۆر سوپاسم کاتی ئێوەش باش. سوپاس کاک هێمن، خوێندنەوەتان بۆ گرژیەکانی نێوان پاکەکە و حزبی دیموکراتی کوردستان چییە؟ تا چەند کاریگەری لەسەر هەڵبژاردنەکەی تورکیا دەبێت بە تایبەتی بۆ هەدەفە؟ بەڵێ، دیارە ئێمە ئەگەر لە ڕووی تەوقیتەوە سەیری بکەین لە دوای ڕووداوەکانی داگیرکردنی شنگال لەلایەن هێزەکانی داعشەوە، باوڵێنیە گرتوویەکی نەتەوەیی لە ئاستی هێزی سەربازی هاتە ئاراوە کە بینیمان گەرێلاکانی پەکەکە هاتنە ناوچەکانی شنگال و دواتریش لە ڕووداوەکانی کۆبانیدا هێزی پێشمەرگە چوو ئەو ناوچەیە. ئەو یەک گرتووە نەتەوەیە لە ئاستی سەربازیە باوڵێن کاریگەری زۆر باشی هەبوو و هەنگاوەکان بۆ ئاراستەیە ڕووی کە ئەو تەباوی یەک گرتووە لە بوارەکانی دیکەی میدیایی و سیاسی شەڕەنگدانەوەی باشی هەبێت و دەر ئەنجام ئەگەر ئێمە لە باشووری کوردستانە پرسی دەستوور و ئەو جۆرە کێشە یاسایانەمان نەبووە ڕەنگە ئێستا کە ئەو یەک گرتوویەی کە لە دوای ڕووداوەکانی شنگالەوە هاتە ئاراوە پەلی بکێشایە بۆ بەستنی کۆنگرەی نەتەوەیی. و ئێستا ئێمە ئەو تەوژمە باڵێن پشتگیریە ئەو دڵسۆزیە ئەو عاتیفە باڵێن عاتیفەی لەسەر ئاسی هەر چوار پارچەوە لە ئاسی هەموو ئەو کوردانی چ لە چوار پارچەی خاکی کوردستان یاخود لە دەرەوەی وڵاتە ژێن بۆ هەدەپا دەر ئەنجامی ئەو یەکگرتووە سەربازەیە کە لەو ڕووداوان دەست پێکرد. بۆ ئێمە گەر لە ڕووی تەوقیتەوە سەیری بکەین ئەو ڕووداوەکەی دوێنە شەو ڕووداوێکی کە بەداخەوە نەخوازراوە، ڕووداوێک نییە باڵێن لە ناکاوە دروست بێ و ڕووداوێکی چاوەڕوان نەکراونەبێ، بەڵکو ڕووداوێکە بەرنامە بۆ ڕێژ بووە. ئایا ئیترا ئیدی ئەم بەرنامە بۆ دارشتنە ئەم پلان بۆ دانانە بە سیاسەتێکی حزبی بووە یاخود بە هەڵسوکەوت یاخود بەشداری چەند فەردێکی ناو حزبێک بووە بۆ دروستکردنی ئەم گێژاوە؟ ئەم ڕووداوێکی پلاندانان بووە و ئامانجی سەرەکی لەم دروستکردنی ئەم ئاڵۆزیە ئاڵۆزیە سەربازیە بە پلەیەک لێدانە لەو پشتگیریە لەو حەماسەتەی بۆ هەدەپ هەیە لە هەڵبژاردنەکان و بێگومانیش کاریگەری خۆی هەیە. لەبەرەوەی یەکێک لەبیرمان نەچێت هەدەپ کە بە حزبێکی نزیک لە پارتی کرێکارانی کوردستان پەکەکە ناسراوە کاریگەری دەبێت لەسەر ئەوەی کە ئەم حزبش ناشرین دەکرێت لە ناو شەقامی تورکیا و ناشرین دەکرێت لە ناو مەحفەلی دەولیە کە ئیمڕۆکە چاودێرێکی زۆری نێودەوڵەتی و چاودێریکی زۆری ئەوروپی چاودێری ئەو پرۆسەی هەڵبژاردن و چاودێری ئەو بەرنامە نوێیەکەن کە هەدەپ ئێستا پێچووەتە پرۆسەکانی هەڵبژاردنەوە. بۆیە ڕاستەوخۆ ئەو بەرنامەیە دانراوە بە پلانی یەکەم بۆ لێدانی هەدەپە و بە پلانی دووەم بۆ ئەو جۆرە تەبایی کە ئێستاکە لە نێوان حیزبەکانی باشوور بۆ دارشتنەوە و جارێکی تر هەموارکردنەوەی دەستوور ئەوش دەکرێت بەشێ لەو ئامانجا. بەڵێ کاکێ من، بە بۆچوونی ئێوە یاخود بەپێی ئەو زانیاریانەی ئێوەیان ئەمڕۆ کە چاودێریتیان کرد بێ، ڕۆڵی ڕاگەیاندن چۆن بوو لە ڕووماڵکردنی ئەو ڕووداوە؟ ئایا ئاسایشی نەتەوەی ڕەچاوکرابوو بە بۆچوونی ئێوە؟ بەداخەوە ڕاگەیاندنی کوردینەک ئەمە یەکەم جار نییە، لە چەندین جار لە کۆمەڵێک ڕووداوە زۆر نابەرپرسانە و زۆر دوور لە ئەخلاقیاتی نەتەوەی و دوور لە پرسی ئاسایشی نەتەوەی مامەڵە لەگەڵ دۆخەکانەکە. من پێم وایە ئەو ڕووداوە ڕووداوێک شەهیدێکی تیاکەوتەوە، ڕووداوێکی نەخوازراوە، بەڵام عەلام دەیتوانی بە شێوەیەک مامەڵەی لەگەڵگانەی گەیرێتە ئەم دۆخەی ئێستاکە کە لە ناوەندی میدیای جیهانیش دەنگدانەوەی هەبێ. من پێم وایە بەشێک لە میدیاکان و هەندی ئەو میدیانەی کە بە ئاراستەیەکی دیاریکراوە کارەکرێن کارەکەن بە پلان کاریان لەسەر گەورەکردنەوەی ئەو ڕووداوە کرد و ئاراستەیان کرد و جگەل لە میدیای کوردی بەشێک لەو ڕۆژنامەنووسانەی کە بۆ کۆمەڵێک دەستگای باڵێن بیانی کارەکەن زۆر بە خراپی کاریان لەسەر ئەو بوارە کردووە. وایە نیشانداوە کە ئەمە شەڕی وەرگرتنی باج و شەڕی وەرگرتنی سەرانە بۆ لەسەر لە ناوچە سنووریەکان، لە گوندنشینەکان، لە جوتیاران، لە ڕێوارانی ئەو ناوچانە ئەم دوو پارتە لەسەر ئەوەی کێ خاوەنی وەرگرتنی باج و سەرانە بێ. ئەمە بەس میدیا نییە، ئەو ڕۆژنامەنووسانەی کە کار بووە کۆمەڵی دەستگای بیانیەکەن، کۆمەڵی دەستگای هەرێمایەتی و جیهانیەکەن زۆر نابەرپرسانە کاریان کردە کە بێگومان هەردوو ئاراستەکە پێمان دەڵێ کە پەرلەمانی کوردستان لەبەردەم بەرپرسیارەتێکی ئەخلاقی نەتەوەیە کە کار بۆ داڕشتنی یاسایەک بکە ڕێ لە هەموو ئەو جۆرە نابەرپرسیارەتیە لە میدیا و لە کاری میدیایی بگرێ.
بلکاتک هکی من فرست میڈیا کوردی چرولک ببینه لا حل بجاتکی ترکیه و پشتیوانی کردنی هدفه من پیام وای میڈیا کوردی دبی بو آراسته کار بکار که چون لرداوکانی کوبانی و لرداوکانی شنگال دا کاریان کدو توانیان او یک گرده نتویه لعاسی سربازی پشانی خلق دن و پشانی جیانی دروی بدن و وینه که جوان به همو لایک پشان دن من پیام وای دبی لو آسته میڈیا کوردی او ازمونه که لوی هایتی بجوری که تدو باری که تو پشگیری لحده ببکه لبیر من نچه شری امجاری کرد لباکوری کردستان شریکی نتویه شریکی چاره نسازه و اردوغان و حزبکی به همو بابلین به همو آراسته اگه کارکن بولیدن ده هدبه بوی هدبه نتوانی او کتوبندی لسطاده تی پرینه و لبیر من نچه اگر هدبه دنگکانی ببا دنگی اردوغان و حزبکی ببا لبروی تا استاگه اردوغان لجر عاطفه دینیه توانی و تی دنگی کردن مدز بینه بلان استاگه خلقی کشار بوده و تی دگاتو آراسته دنگدانی خوی برای هدبه کوریه بوی او باردوخه هی دبه میدیای کردی که نصر او بکا که اما پرسی نتویه و پرسی آینینی و حزبکی اردوغان پرسی آینی خوزدوت و بو استقلال کردنی دنگی کرد و دبه او یه گرتوی پیشتر باسم که لعاسی بطایبه تی کوبانی پشانیان دا بو پشگیری کردن لحدبه و پروسی حال بجاردنی هدبه لناو ترکیه دا نشانی بدن همین حسیب روشنامنو سفاق